من ناوم ڕازمە زەرە دانیشتی هەڵابجام دەرچووم بۆ پۆلیسەش ماجیک ماس پرۆگرامێکی هیزیریە حەزم لە پرۆگرامەکە بوو پلەی یەکەمم بەدەستێنا زۆر سپاسی ڕێکخراوی کەمادامان و داوک و باوکم ئەەکەم کە یارمەتی دەرم بوون بەشداریم کرد لەم پرۆگرامی ماجیک ماسە ئەستم کرد مێشکم هیزیریم باشە زۆر سپاسی خەڵکی هەڵەبجەکەم کە لە پاش دەرچوونی ئەنجامەکان هەدیە و ڕەزلەنان و پیرۆزبایی ئەم کرد زۆر سپاسی هاوڕێکانم ئەەکەم کە لە قوتابخانە و لە دەورە و لە خولەکانیش یارمەتیاندا